کاتتان باش لە بیرکاری پۆلی هەشت بەشی شەشەم وانەی پێنجەم باسی خاڵی ناوەڕاستی پارچە ڕاستەهێڵەکەن. یاسای خاڵی ناوەڕاستی پارچە ڕاستەهێڵ ئەگە بێت و هەمووان لەبەرچاو بێ، ئەگەر میم ناوەڕاستی پارچە ڕاستەهێڵی باجیم بێت ئەوە واتاگە لێرە میم، لێرە میم ناوەڕاستی پارچە ڕاستەهێڵی باجیمە. ئەوە لەوێنەکەدا دیارە. ئێمە پێویستمان بە یاسایە پۆتانی سین. سین ئەگەر لێرە بوو واتە پۆتانی سین، لێرە سات واتە پۆتانی سات. واتە پۆتانی سین، سین میم واتە پۆتانی سین یەکسانە بە سین بە کۆسین جیم دابەشی دوو، واتە نرخی ژمارەی بالەگە نرخی ژمارەی جیم دابەشی دوو یەکەین کۆ یەکەینەوە. ئەمجارە پۆتانی سات یەکسانە بە سات بە کۆسات جیم دابەشی دوو. ئەمەش بە هەماشەوە سادی با و سادی جیم کۆ دەکەین و دابەشی دوو دەکەین، پۆتانی سات میمان دەست دەکەوێت. ئەگەر بێت وێستا بە نمونێ لەبەرچاومان بێت دۆزینەوەی خاڵی ناوەڕاستی پارچە ڕاستەهێڵ لەسەر هێڵی ژمارەکەن. نمونە ژمارەکەی ناوەڕاستی پارچە ڕاستەهێڵی باجیم بدۆزەوە، ئەو ژمارەی کە ناوەڕاستی پارچە ڕاستەهێڵی باجیمە بدۆزەوە، هەر سێ خاڵ لەسەر هێڵی ژمارەکان دابنێ. واتە ئێمە هەر سێ خاڵەکە کە دەستمان کەوت لەسەر هێڵی ژمارەکان دانێ. کاتێ پۆتانی سین با سین با یەکسان بێ بە یەک، پۆتانی سین جیمیش یەکسان بێ بە چوار. ئێمە پێویستە یانی سین بامان یەکە، سین جیمیشمان چوارە، وە دراوە. بێم بە یاساکە شکاری کەین، پۆتانی سین میم یەکسانە بە سین با کۆسین جیم دابەشی دوو. سین بامان چەندە؟ یەکە، لێرە دراوە. کۆسین جیممان چەندە؟ چوارە. ئەوشمان دەستکەوت دابەشی دوو. یەک کۆ چوار دەکاتە پێنج، پێنج دابەشی دوو، پێنج دابەشی دوو دەکاتە دوو لەدە پێنج. کاتە پۆتانی میم چەندی کرد؟ دوو لەدە پێنج. ئەگە بێت و لەسەر هێڵی ژمارەکان بینوێنین، ئێمە گرینگە وایە دەڵێ هەر سێ خاڵەکە لەسەر هێڵی ژمارەکان بنوێنە. سین با بامان کوێ؟ ئێرە یەکە، بامان یەکە. سین جیمیشمان چوارە، ئەومان زانی ئەو دوو خاڵەمان دانە. خاڵی میمیشمان دۆزیەوە بە پۆتانی سین میم، پۆتانی میممان دۆزیەوە لە سین بە پێی پۆتانی باو جیم دۆزیمانەوە چەند دەرچوو؟ دوو لەدا پێنج. کاتە پۆتانی سین پۆتانی میم، پۆتانی میم چەند دەرچوو؟ خاڵی میم دوو لەدا پێنج دەرچوو. کاتە هەر سێ خاڵەکەمان لەسەر هێڵی ژمارەکان نووان. دۆزینەوەی پۆتانی خاڵی ناوەڕاستی پارچە ڕاستەهێڵ ئەگەر سەیری ئەرەکەن ئەلێرە بە جوتە ڕێکخراو دراوان، دەڵێ میم بدۆزەوە کە دەکەوێتە ناوەڕاستی باجیمەوە. کاتێک با یەک و چوارە، نرخی سینەکە نرخی سات چوارە، جیمیشمان سالب دوو و پێنجە. ئەگە بێت ومە شیکار کەین لێرە سین میم پۆتانی میم یەکسانە بە پۆتانی با کۆ پۆتانی جیم سین، کاتە سین میم لێرە نرخەکانی سین وەرەگرین. سین لێرە سی مانەیە ساد مانەیە، کاتە نرخەکانی سینی با وەرەگرین یەکە، کۆ نرخەکانی سینی جیم وەرەگرین کە سالب دووە، سالب دووە. ئێمە دەبێت بزانین کاتە ئێرە سینە ئێرەش سینە، ئێرە سینی بایە وەرەگرین، ئێرەش سینی جیمە هەردووکیان وەرەگرین کۆکەمەوە، یەک و سالب دوو دەکاتە سالب یەک. سالب یەک دابەشی دوو دەکات سفر و لەدا پێنج با سالبی. ئەو پۆتانی میم من دۆزیەوە لە خاڵی سین. لە خاڵی سات ئەمجارە سادی میم یەکسانە بە سادی با کۆ سادی جیم، واتە سادی با چوارە کۆ سادی جیمیشمان، ئێمە سادی جیمە، سادی جیمیشمان پێنجە. چوار کۆ پێنج دەکاتە نۆ، دووەکەش وەکو خۆی نۆ دابەشی دووی کەین دەکاتە چوار و لەدا پێنج. کاتە سادی میمشمان چوار و لەدا پێنج بوو، کاتە ئەو جوتە ڕێکخراوی بوومان دەرەچێت، بوومان دەرەچێت چەندە؟ کاتە سینەکەمان سفر و لەدا پێنجە، سادەکەشمان چوار و لەدا پێنجە. عەفوو دەبێت لێرە فاریز دەبێت سفر و لەدا پێنج بە سالبی، ئەو نرخی سینە پۆتانی سینمان دەستکەوت لە میم. بۆ خۆی دەڵێ میم کاتە ئێمە باو جیممان هەبوو درابوو،
بلام دلی خالی چی بدوزم مین کاتا خالی میمش دبه به همان شوا سینو سادیه به کاتا میمکه سینکه من دوزه صفر و ده پینزه سادکش من دوزه و صفر و صفر و چوا عفو چوا رو لده پینزه کاتا خالی میمش من درس کود سینکه صفر و ده پینز بسار بیا سادکشی چوا رو لده پینزه بواسطه خالی با که یکو چوا رو بو لگل جیم سالب دو پنج بو توانی من خالی با بدوزینا که واتا بسی چی من کری اصای خالی نوان راستی پرچراسه اما دو اصام هم بکره نه لخالی پرچراسه اما خالی می منه بو که دکوه تا نوان راستی با جیمو لسری هلیش ماره کن و دو اصاش منه بو بکر منه نه خالی سین و لگه خالی سد پوتانی سین میم که بای خالی میم بدازین ها کسیم با کسیم زیم بود در بشیدو و پوتانی صاد میم که نرخی صادی میمکه دادازین ها صادی با کسادی زیم من کرد در بشی دو من کرد هر وقت دازین های پوتانی خالی نوراستی پرترازه که تک که خالکان من دوزی و سینی میمو سادی میم بکن سینکی دانه که تا خالی جو ترخ رایوی میم سین من بودر چو لگل سادیش سین و ساد من بودر چو دانه نو خالی میم من دزده که سپاس بگوی گرتن تن.